لپیناو ڕێزگرتن لەو خزمەتەی شاعری گەورەی کوردە سیری کە لە بواری شعر و ئەدەبی کوردیدا کردوێتی پەیکەرێک بەو شاعرە لە بەرامبەر نەخۆشخانەی ئازادی کەرکووک دروست کراو لە ژێر چاودێری ئیداریی کەرکووکیشدا و پەیکەرە لابراو گوازرایەوە بۆ ناو بینایی کەناڵی ئاسمانی کەرکووک لەسەر داوای ڕۆشنمیران و گەنجانی شارەکەش لقی کەرکووکی یەکێتی نووسەرانی کورد پەیکەرەکەی نوێژەن کردەوە لە ئێستاشدا بەڕێوەبەری شارەوانی کەرکووک شوێنی پێشووی پەیکەرەکەی بەسەر کردەوە بە مەبەستی دووبارە دانانەوەی پەیکەری ئەسیری لەو شوێنەدا. بە مەبەستی دووبارە دانانەوەی پەیکەری ئەسیری شاعیر لە شوێنی پێشووی خۆی لە نزیک نەخۆشخانەی ئازادی فێرکاری لە پارێزگای کەرکووک بەڕێوەبەری شارەوانی ئەو شوێنەی بەسەر کردەوە کە پێشتر پەیکەری ئەو شاعیرەی لێبووە و لە چوارچێوەی ماسەرپلانی شاری کەرکووکدا ساڵی ڕابردوو لە ژێر چاودێری ئیدارەی کەرکووک ڕوخێنراو بە شێوەیەکی مۆدێرن دروست کرایەوە. هەر بۆ هۆیەشەوە پەیکەری ئەسیری شاعری گەورەی کورد گوازرایەوە بۆ کەناڵی ئاسمانی کەرکووک و بە شێوەیەکی باش پارێزراوە. لقی کەرکووکی سەندیکای ڕۆژنامەنووسانی کوردستانیش لە سەرداوای گەنجان و ڕۆشنبیرانی شارەکە پەیکەرەکەی نۆژەن کردۆتەوە. پاش ئەوەی ئەم مەوقەعە هەمووی کامل کراوە، هەموو شتێکی تەواو بووە، لەگەڵ برادەرانە ئیتفاقمان کرد کەوا ئەم شوێنەی کە من لێ ڕاوەستاوم پەیکەرەکە هێنێرەوە ئینشاءاللە لەم ڕۆژانەیە دەستەکەن بە قاعدەکەی و بە کارکردنەکە و لە ڕۆژانی داهاتووە تەواوەکرێ بە شێوەیەکی جوان لەم شوێنەدا ئەدرێتەوە. پاشتر بەهۆی ئەوەی کە شارەکە نۆژەن کرایەوە و بیناسازی و دروستکردنی پرد و تۆنێل و نەفەق و ئەوانە، پەیکەرەکە هەڵگیراو بۆ ماوەیەک لە تەلەڤیزۆنی کەرکووک هەڵیانگرت. ئێستا کە شوێنەکە لەبارە ئێمە وەکو یەکێتی نووسەران لقی کەرکووک لەسەر پێشنیاری مامە سەهێمن و هەندێ برادەری کە پەیکەرەکەمان نۆژەن کردەوە و ئەوەمان خساسۆ یەکێتی نووسەرانی کورد لقی کەرکووک نۆژەنمان کردەوە، ئێستاش لەگەڵ کاک عەبدولکەریم بەڕێوەبەری شارەوانی هاتی شوێنەکەمان بۆ دیاری کرد. خۆشحاڵیەوە لایەندێکی نزیکە لەم شوێنە لە زگای خۆی پەیکەرەکە دانرێتەوە. ئێمە سوپاسی هەموو لایەکەین کە هاوکار بوون لە دانانی ئەم پەیکەرە و دووبارە دانانەوەی. خوێنی دڵە دەڕوات لە دوو چاوی کەسی کوردی، پیاوی وەتەن وایە برا گەورە و وردی. شاعری گەورەی کورد ئەسیری ناوی تەواوی عەبدولخالقی کوڕی شێخ حوسێنی نەقشبەندییە و لە ساڵی 1890 زایانی لە گەڕەکی ئەخی حوسێنی شاری کەرکووک هاتووەتە دنیاوە و لە سەرەتای منداڵیەوە بۆ خوێندن چۆتە بەر حوزرێ مزگەوت. بە مەبەستی زانەزۆرگرتنیش گەلێک شوێنی کوردستان گەڕاوە و ڕۆڵێکی کاریگەری هەبووە لە هاندانی خەڵکی بۆ چوونە بەر خوێندن و فێربوونی زانست و زانیاری. لە 18 ساڵی 1962 لە تەمەنی 72 ساڵیدا کۆچی دوایی کردووە و گۆڕستانی شێخ محیدین لە کەرکووک بووە بە دوامەنزڵگەی ئەو شاعیرە گەورەیە. کاروان محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک.